بەڕێزم تو پێویستە ڕۆژانە یاری بکەیت چونکە بەڕاستی هەموو مانەزانین وەرزش کاریگەرێکی زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤەکان. وەڵاوی ڕاستی بە دکتۆر خۆ من یاری زۆر ئەکەم. بەڕاستە زۆر باشە، تۆ چەندێک یاری ئەکەی؟ وەڵا تا موبایلەکەم شەحنی تیا بێنێ. یعنی مەبەستە لەسەر موبایل یاری ئەکەی؟ حەسەب بۆ دارەوە لا قەبرێ بەم تۆ نەخۆشی بە من چاک نابیتەوە.